سڵاوتان لێبێت من پەرچەم قەرەداخی لە بەرنامەیەکی دیکەمان ئەمڕۆ لەگەڵ بەڕێز ئاوات محەمەد قایمقامی سلێمانی هاتوینەتە ماڵێک بۆ ئەوەی ئێمە لە نزیکەوە گوێبیستی خەم و ئازاری ئەو ماڵە بین و بزانین چۆن ژیان دەگوزەرێنێت. سەرەتا کاک ئاوات سوپاست دەکەم کە ڕێگەت بەوەدا پێکەوە سەردانی ئەم ماڵە بکەین و داواکەی ئێمەت قبوڵ کرد. سوپاس بۆ ئێوە، دەستخۆشی لە ئێوە ئەکەم. دەستپێشخەرییەکی جوانە کە لایەن ئێوەوە دەستی پێکردووە و چەندین بەرنامەشتان تۆمار کردووە و سەردانی هەموو ئەو ماڵانە ئەکەن کە ڕووبەڕووی کۆمەڵێک کێشە و گروگرفتی زۆر زۆر بوونەتەوە و ئەمڕۆش من بە شانازییەوە سەردانی ئەم دادا بەڕێزە ئەکەین بۆ ئەوەی لە نزیکەوە ئاگاداری کێشە و گروگرفتەکانی بین و چیمان پێ بکرێت بۆ چارەسەرکردنی هەموو ئەو کێشە و گروگرفتانەی کە ڕووبەڕووی بووەتەوە ئەنجامی بین و بەڵام ڕاستیەک هەیە پێویستە هەموومان بیزانین کە هاوشێوەی ئەم کەیسە زۆر زۆرە لەم شارەی ئێمەیە بە هەزاران و زۆر زۆر زیاتریش هاوشێوەی کەیسی ئەم دادە هەیە بۆیە بە ئومێدی ئەوەی کە بە شێوەیەکی بەرفراوانتر و یاخود ئەم بەرنامەی ئێوە بێتە سەرەتایەکی زۆر باشتر کە هەموومان بەیەکەوە و سەرجەم دامودەزگاکانی حکوومەت بە تایبەتی دامودەزگا پەیوەندیدارەکان وەکو وزارەتی کار و کاروباڕی کۆمەڵایەتی، چاودێری کۆمەڵایەتی، وزارەتی دارایی، باقی دامودەزگا پەیوەندیدارەکانی تر بەیەکەوە داخڵی ئەم جۆرە کەیسانە بین و هەوڵێکی جدی بین بۆ چارەسەرکردنی ئەو کێشە گرفتانەی ئەم خێزانانە یاخود هەر هیچ نەبێت بەشێک لە ئێش و ئازارەکانیان کەم بکەینەوە. دەست خۆش خاتوون گیان سوپاست دەکەم بەوەی کە ئێمەت کردە بەشێک لەوەی کە گوێبیستی خەم و ئازارەکانی تۆ بین. دەمەوێت سەرەتا بەو پرسیارە دەست پێ بکەم، خاوەنی چەند منداڵی و ئەم خانووە هی خۆتانە یاخود نا؟ ژیانی تۆ ڕۆژانە چۆن دەگوزەرێت؟ بەڵێ سەرەتا بەخێراتنتان ئەکەم و دەستخۆشی بەرنامەکەتان ئەکەم، بەخێراتنی ئەو بەڕێزەش ئەکەم. بەڵێ من خاوەنی چوار مناڵم، کرێچیم لێرەیە، پێنج شەش سەر خێزانین، پێنجمان کە نەخۆشین پێویستمان بە چارەسەری بەردەوام هەیە. مانگی 250 هەزار لێرە کرێیە. نەخۆشیەکانی مناڵەکانت چیە وە تەمەنی منداڵەکانت لە چەند بۆ چەنە؟ بەڵێ لە هەشت مانگ هەتاوەکو دە ساڵ و نیون. باشە لێرەدا کە کرێ ئەیت ئایا داهاتێکی داهاتێکتان هەیە کە بتوانن کرێ و عیلاج بۆ مناڵەکانیشە پێکەوە هەمووی دابین کەن؟ بەڵێ وەڵای داهاتێکم هەیە بەڵام خۆت ئەزانی زروفی چی لێ هاتوە وەزع چۆنە و منیش کە کرێچیم و یانی عیلاجی پێنج نەفەر زۆر زۆر قورسە لەسەرم مناڵە بچوکەکەم نەخۆشی درێژخایەنی پێستی هەیە هەموو مانگێ بێ هەموو شتەکانی تایبەت بێت هەموو مانگێ بای 400 هەزار مەسروفیەتی یەکێکی تریشم بە هەمان شێوە هەموو مانگێ 200 هەزار مەسروفیەتی هاوسەرەکەشم بە هەمان شێوە مەسروفی هەیە ئەوانی ترشم کە نەخۆشن مەسروفیانە ئێستە لێرەش جواب کراوم یانی ئەڵێ بێ بۆم چۆڵ کەیت لێرەش هەر قەناعەتم کرد بەڵام ئێستا لێرە جواب کراوم چەند کرێ خانوم لەسەرە قەرزارم چونکە هاوسەرەکەم بەهۆی ڕووداوێکەوە توانای هیچ کاسبی و کەسابەتێکی نەماوە لە کاتی دەوامە لە کاتی خزمەتکردن و ئەرک و ئیشی کاری خۆیا تووشی ڕووداوێک بوو یانی توانای هیچ دەوامەکەش ئیشەکەشی نەماوە بۆیە هانام بۆ بەڕێزتان هێناوە 14 دانە ساڵە کرێچین یانی بەدەست نەخۆشیەوە بەدەست نەبوونیەوە بەدەست هەژاری و کرێچەوە بەڕاستی توانام نەماوە. کاک ئاوات نمونەی ئەم ماڵانە زۆرە لە کۆمەلگای ئێمەدا بەردەوام شاری سلێمانی دەبینین ڕۆژ بە ڕۆژ ڕێژەی هەژاری و نەداری زیاتر ئەبێت هۆکارەکەی چییە و کێ بەرپرسە لەمە؟ هەر لە سلێمانیا نییە ئەتوانم بڵم لە لە شارەکانی دیکەش هەیە بەڵام من بۆیەتم سلێمانی لە برێ بەڕێزە قایمقامی سلێمانی عامی ناوچەکە و ڕاستە لە سلێمانیا هاوشێوەی کەیسی ئەم دادەیە زۆر زۆرە لە شارەکانی تریش هەیە بێگومان هەموو ئەو کێشە گرفتانەی کە لە ساڵانی ڕابردووە هەبوون چ لە ڕووی سیاسیەوە چ لە ڕووی کۆمەڵایەتیەوە چ لە ڕووی ئابووریەوە هەموو ئەمانە کاریگەریان هەبووە بۆ زیاد زیاتربوونی کێشە و گیروگرفتی ئەم خێزانانە و ئەتوانم بڵێم بەرپرسی یەکەم لە بوونی ئەم کێشانەیە حکوومەتە حکوومەتە نەمانتوانی وەکو پێویست. سوود لە هەموو ئەو ئیمکانیەتانە وەربگرین کە لە وڵاتەکەی خۆمانا هەیە و بیخەینە خزمەت خەڵکی وڵاتەکەی خۆمانەوە یا وەکو پێویست نەمانتوانیوە ئیدارەی هەموو ئەو داهات و سەرچاوەی داهاتە بین کە لە وڵاتی خۆمانا هەیە. بێگومان ئەو گلەیی و کەموکوڕیانە زۆربەی ڕووبەڕووی حکومەتەکەی خۆمان بێتەوە و زۆربەی ڕووبەڕووی ئێمەمانانە بێتەوە. بەڵێ خانم باسی ئەوەت کرد کە هاوسەرەکەت لە کاتی ئەرکە ئێستا باری تەندروستی ناجێگیرە بۆچی ئەگەر بکرێت لەسەر ڕووداوە یعنی زیاتر بدویت بۆمان پێشتر کار و کاسپی هەبوو ئەو و لە هەمان کاتە کاتێک کە ئەو ئێستا باری تەندروستی ناجێگیرە کێیە کە ئیش بۆ ئێوە دەکات کێیە کە داهاتێکتان بۆ پیا دەکات بۆ ئەوەی ببێتە سەرچاوەیەکی بژێوی بۆ ئێوە و بۆ منداڵەکانیشتان؟ وەڵای وەکو باستم کرد لە کاتی ئەرکی خۆیا کە تووشی ڕووداو بوو ئێستا بە تەواوەتی توانای هیچ ئیش و دەوام کردنێکی نەماوە هیچ یانی هیچ ئیشێک منیش کە خۆی ئێستا پێویستی بە عیلاجی بەردەوام هەیە و چاوێکیشی بە تەواوەتی هیچ نابینێت لەبەرئەوەی کە کیمیایی بەر چاوی کەوتووە هیچ شتێ نابینێ یانی چاوی ئینجا خۆشی چەند نەخۆشیەکی درێژخایەنی لەگەڵایە بەڵام کە لە کاتی ئەرکا و سەیارە لێیا و تووشی ئەو ڕووداوە بووە ئەزێتی سەری بووە لەبەر کە یانی زەبرێکی زۆر زۆر بەر سەری کەوتووە چونکە کە سەیارە لێیا لە دوو جادەی ڕئیسیە هەڵیا بۆ ئەو بەرەو. یانی بردووتانە بۆ دکتۆر کە دکتۆر پێتان بڵێ چارەسەری ئەم نەخۆشە ئەکرێ چارەسەر بکرێت؟ وەڵاهی ئەڵێ بەپێی کات بەپێی کات دەبێ یانی چاک ببێت بەپێی کات دەبێ خۆی چاک ببێ هەیە خراپتر بێ و هەیشە وردە وردە باش ئەبێت. لە چ فەرمانگەیەک بووە؟ پۆلیسی هاتوچۆیە. پۆلیسی هاتوچۆ معاشەکەی هەیە ئێستا؟ بەڵێ بەڵام ئێستا معاشەکەی هەیە؟ بەڵێ ئێستا موچەی هەیە بەڵام ئیتر توانای دەوامی نەماوە ئەگەر موچەکەش نەبێ ناتوان هیچ ئیشێکی ترمان بۆ بکا بەهۆی ئەم زروفەی کە یانی تێکەوتوین بێ موچەیی و ئەم قەیرانە و یانی خۆم کە نەخۆشم هەیە خۆم پەنام بردە بەر ئیش کردن لە دەرەوە ئەوە بوو لە مەتعەمێک لە چێشتخانەیەک خۆم قاپمە شۆرد ئیشمە کرد لەوێش بەر بوومەوە خۆم ئێستا پشتم پێویستی بە چارەسەر هەیە یانی بە زوویی چونکە بە تەواوەتی شەو هەتا بەیانی من لەتاو ئازار هیچ خەوێکم نیە و یانی دەستیشم پێویستی بە چارەسەر هەیە. ئەوەی کە وەریەگرن کەمە و بەشی پێویستیەکانی ئێوە ناکات بە تایبەتی لەبەرئەوەی کە مەسەلەی نەخۆشی و چارەسەرێکی زۆرتان ڕووبەڕوو بۆتەوە هیچ مراجعەتی پزیشک و ئەو شتانە کراوە چیتان پێ ئەڵێن بۆ چارەسەری مناڵەکانت چیتان پێ ئەڵێن بۆ چارەسەری هاوسەرەکە و بۆ خۆت؟ بەڵێ وەڵا هاوسەرەکەم ئەوە چاوی ئاوایە پێویستی بە چارەسەرێکی زۆر زۆرە کە لە توانای ئێمەیا نییە نەخۆشیەکانی تریشی ئەبێ عیلاجی بەردەوام بەکار بێنێ خۆشم بێویستم بە چارەسەرێ بەخوا هەتا ئێستا ناتوانم بچم چارەسەری خۆم بکەم یانی ئەگەر من نەخۆش کۆم کەوم هیچ کەسێ نیە خزمەتی ئەو پێنج نەفەرەش بکا یانی بە تەنیا هەر خۆمم هیچ کەسێکیشمان نیە. بەڵێ. تۆ تەمەنت چەنە خاتوون؟ 27 ساڵم. کاک ئاوات ئافرەتێک لە تەمەنێکی گەنجە کە تەنها 27 ساڵ بێ و لە هەمان کاتیشدا ئەرکێکی قورس لەسەری بێت بەوەی کە نەک یەک مناڵی نەخۆش بەڵکو چوار کەس لە ئەندامانی خێزانەکەی کە هەر چواریان جەرگی خۆیەتی نەخۆشەوە زایدەن هاوسەرەکەشی ئایا لە کاتێکا کرێ خانووەکەشی پێنادرێت چۆن ئێوە ئەم بابەتە چارەسەرەکەن لە کاتێکدا ئێمە دەزانین کە دەڵێن قایمقام بەواتای باوکی هاوڵاتیانی شارەکەی دێت کەواتە تۆ ئێستا باوکێکی بۆ ئەم ئافرەتە چۆن ئەم گیروگرفتانە چارەسەر دەکەی؟ بۆ من شانازییە کە ناوم بنێن باوک، بەڵام من خۆم بە خزمەتکاری خەڵک ئەزانم، بە تایبەتی خزمەتگاری ئەم جۆرە خێزانانە و هەرچیشم پێ بکرێت بۆ بەهاناوەچوونی ئەم خێزانانە ئەنجامی ئەیەن و ڕۆژانە چەندین کەیسم هاوشێوەی لە کەیسی ئەم دادەیە ڕووبەڕوو ئەبێتەوە ئەوەی کە لە توانامان نابێت بە خۆمان بکرێت بۆی ئەکەین و بە هاوکاری خێرخوازان و ئەوانی کە ئیمکانیەتیان هەبێت یا توانایەکیان هەبێت دەست نانێن بە ڕوومانەوە چیمان پێ بکرێت بۆ بەهاناوە چوونیان ئەیکەین بەڵام وەکو وتم ئەمە بە تەنها بە ئێمە ناکرێت یانی چونکە هاوشێوەی ئەم کەیسە زۆر زۆرە لە شارەکانمانە پێویست بەواکە بە شێوەیەکی بەرفراوانتر داخڵ بین چونکە ئەمڕۆ ئێمە توانیومانە بێن سەردانی ئەم خاتوونە بەڕێزە بکەین لەوانەیە هەزاران خێزانی تر هەبێت کە ژیانیان زۆر زۆر خراپە لە وەزعێکی زۆر زۆر خراپە بن دەرفەتی ئەویان نەبێت خەڵکێکی تر بچێت سەردانیان بکات من بۆ ئەم خێزانە بەڕێزە. سەبارەت بە چارەسەرکردنی نەخۆشیەکەیان لەگەڵ بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی لەگەڵ پزیشکە بەڕێزەکانە لە پەیوەندیا ئەبم بۆی چیم لە توانایە بێ بۆ چارەسەرکردنی ئەو نەخۆشیانەی کە ئێستا ڕووبەڕوویان بێت بۆتەوە چارەسەریان بۆ بکەین و ئەوەی کە لە تواناشمان نابێت بۆ باقی کێشە و گرفتەکانی تریان ئامادەین هاوکاریان بکەین و لەگەڵیان نابین. دەست خۆش خاتوون کاک ئاوات بەڵێنی ئەوەت پێدەدات کە کێشە تەندروستیەکان بە هاوکاری وەزارەتی تەندروستی بۆ چارەسەر کات تۆ ئەمێ باسی ئەوم بۆ بکەی ڕۆژانە کە لەم ماڵەدا ژیان دەکەی چۆن ژیان دەکەی کار و ئیشەکانی ڕۆژانی خۆ چۆن دەگوزەرێ لە کاتێکدا تۆ یەکێ لە مناڵەکانیشە تەلەبەن ئایا چۆن ئەم هاوسەنگیە ڕائەگریت بەوەی هەم مناڵە ئەو مناڵانەی کە باری تەندروستیان ناجێگیرە چارەسەری بکەی و لە هەمان کاتا ببیتە دایکێک کە ئاگاداری خوێندنی مناڵەکانت بی و لە هەمان کاتا ببیتە دایکێک کە ئاگاداری ئەوە بی کە داهاتێک پیاکەی بۆ ئەوەی کە بژێوی ژیانی خۆت و منداڵەکان و کرێ خانۆکەت بدەیت. وەڵاهی من وەک باسم کرد وتم هاوسەرەکەم نەخۆشە خۆشم نەخۆشم خۆشم ئێستەوە تاوەکو کەمەندامێکم لێ هاتووە تەلەبەشم هەیە مناڵیشم نەخۆشە بێ لە کاتی خۆی عیلاجەکانیان بۆ بەکار بهێنم پێویستیان بە شوێنی تایبەتە پێویستیان بە عیلاجی تایبەتە سیانی منە بێ سێ نەوع شیر بکڕم چەند نەوع عیلاج بکڕم خۆشم ینی بڕواکەیت زۆر زۆر قورسە زۆر زۆر زەحمەتە لەسەرم. زۆر زۆر قورسە یانی ئەوە هەر کە بۆ تۆی باسەکەم بەدەم ئاسانە چکۆی ئێستا من ئەوەتا سێ شیر ئەکڕم بڕواکەی کاتێکا چوم ئیشم بۆ کردن پێش ئەوەی کە خۆم ئاوام لێبێت ئەڕۆشتم لە هەشتی بەیانی چکە باوکیان ناتوانێت هیچ ئیشێ بکات وتم مەسە وەزعیش ئاوای لێ هاتۆ کە هیچ شتێکیش نەبوو ئەچوم لە هەشتی بەیانی هەتا هەشتی شەو هاتمەوە مناڵەکانم هیچ شتێکیان نەئەخوارد ئەهاتمەوە خۆم شتم بۆ حازرە کردن. ئێستا من ئەو مناڵم کە نەخۆشی پێستی هەیە هەموو مانگێ بایی 400 هەزار عیلاجێ یانی لە توانای من بەدەرە چونکە چەندین دکتۆرم پێکردووە درێژخایەنە لەگەڵیایەتی ئەمەی تریشم هەموو مانگێ بەس شیر و عیلاج کە بێ بخەوێ عیلاجی خەوی بەمێ یانی کە بۆ ئیسراحەت وە بێ یانی هیچ خواردنێ ناخوا بێ تەنیا شیری بیدیاشۆری بۆ بکڕم ئەبێ بە عیلاج بیخەوێنم ئەبێ ئیسراحەت کا پێویستی بە یانی ماڵێکی ئارامە پێویستی بە ماڵێکی هێمنە بە ژوورێک کە بە ئیسراحەت کا چونکە بە دەنگە دەنگ و ژاوەژاو تێک ئەچێ حەزی لێی نییە مناڵم کە پێستی نەخۆشە پێویستیانی بە جەوێکی نە سارد بێ نە گەرم بێ دە منیش لە ژوورێکا ئەژیم لە کرێچێدا ناتوام ئەو جەوە بۆ هیچ کامیان بخوڵقێنم لە توانای منا نیە ئێستاش کە لەم خانووە جواب کراوم چەنێ قەرزی باوکیان لەسەرمە کە وای لێهات قەرزی عیلاج لەسەرمە قەرزی کرێ خانوو لەسەرمە بەڕاستی لە تواناما نییە یانی لە توانای بۆیە هانام بۆ ئێوە هێناو هانام بۆ هەر کەسێک هێناو هەر بەرپرسێک هەر سەرمایەدارێک هەر خێرخوازێک کە بە دەنگمەوە بێت یانی ژیانم ڕزگار کا لەم نەهامەتیە 14 ساڵە کرێچیم هاوسەرەکەم یانی شانزە ساڵە خزمەتیە لەسەر جادەکان بە سەرما بە گەرما یانی لەسەر جادە من هاوسەرەکەم وای لێهات ئێستا هاوسەرەکەم توانای نیە هیچ شتێ بۆ من بکات یانی من ئەمەوێت چکە من هیچ خێزانێکم نیە هیچ کەسێکم نیە ئەمەوێ هەتاکو شیرازەی خێزانەکەم نەشێوێت لەبەر نەبوونی لەبەر نەخۆشی لەبەر کەم دەرامەتی بێن بە هانامەوە بۆیە هانام بۆ ئێوە هێناو بۆی هەموو خێزانەکەم لەژێر یەک سەقف بتوانم کۆبمەوە بژیم. بۆی تەنیا یانی من داواکاریکم هەیە تەنیا بتوانن ئەوەی کە یانی هاوکاریکم بکەن بۆ چونکە ئەوەی کە خۆم هەمە بەشی نەخۆشی مناڵەکانم ناکا هاوکاریکی مادی مانگانەم بۆ دابین کەن بۆ عیلاجی مناڵەکانم و بتوانن داوام هەیە لە هەر سەرمایەدارێک لە هەر خێرخوازێک کە گوێی لە دەنگمە بێ بە دەنگمەوە بێ بە برام بێ بە باوکم بێ بە کەسم بێ بە کەسی خۆم و مناڵەکانم چونکە باوکیان لە خزمەتی ئەم وڵاتەیە ئاوای لێ هاتووە یانی بێ بە دەنگمانەوە بۆی بتوانێت کە یانی تەنها یەک ژوور لە دەرەوەی شار بۆ من دابین کا بۆی بتوانم مناڵەکانم لەژێر سەقفێکا بن ئیتر بتوانم یانی مناڵەکانم من ئەوەی ئەیدەم بە کرێ خانوو بتوانم بیەم بە عیلاجی مناڵەکانم مناڵەکەم کە نەخۆشی پێستی هەیە پەرچەم خان ئەگەر عیلاجەکانی بۆ دابین نەکەم شەو ڕۆژ ناخەوێ هەموو گیانی ئەکا بە خوێ هەموو گیانی هەموو گیانی ئەکا خوێن چونکە پێستی ئەگەر عیلاجەکانی لێ ببڕێ هەمووی وشکە بێتە ئەو تێکوڵە ئەوەرێ تێکوڵێکی تر دیسان دروستەکاتەوە یانی بەبێ ئەو عیلاجانە ئەو بێ پارەی نازانێ تەمەنی هەشت مانگە تەنیا حیچ شتێ نازانێ نازانێ کە باوکی نەخۆشە کە خوشکی تری نەخۆشە چکا بە بە بەردەوامی عیلاجەکانی بێ تەنیا دوو ڕۆژ عیلاجەکانی لێ ببڕێ ئەو مناڵە هەمووی گیانی خۆی ئەکا بە خوێن داوا ئەکەم لە هەر کەسێک کە گوێی لە دەنگمە بێ بە دەنگمەوە هاوکاریەکی مانگانەم بکا بتوانێ تەنها یەک ژوورم بۆ دابین کا بۆی ئەوەی بیدەم بە کرێ بیەم بە مەسرەفی عیلاجی مناڵەکەم چکە بەڕاستی ئەگەر یانی لە ماڵا بی لەگەڵما بی کە ئەو مناڵە عیلاجی لێ بڕێت هەتا بەیانی شەو خەوی نیە ئەو مناڵی ترم بە هەمان شێوە باوکی بە هەمان شێوە کە نەخۆشە عیلاجی بە بەردەوامی هەیە قەترەی هەیە حەبی هەیە یانی خۆشم ئەوەتا ئێستە پێویستم بە چارەسەری هەیە بە خێرای چکە یانی ئەگەر من تەنیا من خزمەتیان ئەکەم ئەگەر خۆشم یانی نەتوانم و ئەکەوم لەسەر جێگە کێ خزمەتیان بکات. کاک ئاوات تۆ هەمیشە باس لەوە دەکرێت کە تۆ بەوە ناسراویت زۆر ئاگات لە خەڵکی فەقیر و هەژارە و زۆر بە سۆزی لەگەڵیانە بۆ تا ئێستا حکومەت یاخود هەوڵی ئەوەتان نەیاوە شوێنێک تەرخان کرێ تەنها تایبەت بێ بەم جۆرە کەسانە واتە موڵکێک دابین بکرێت تەنها بەم جۆرە کەسانە بۆ لە هەوڵی ئەمەدا نەبوون؟ شانازیەکی گەورەیە ئەگەر بەو ناوە بناسرێم وەلەو من هیچ شتێکی زیام نەکردووە بۆ کەس واجبی خۆم جێبەجێ کردووە بە عەکسەوە زۆر کات گلەیی لە خۆم ئەکەم ئەڵێم ئەبێت زیاتر بکەم و هەرچیشم پێ بکرێت بۆ ئەم خوشکە بەڕێزە بۆ هەموو ئەو کەیسانەی هاوشێوەی ئەم خوشکە بەڕێزە هیچ شتێکی زیان نییە و بەعکسەوە پێویستە زۆر زۆر زیاتر بکەین. بەداخەوە وەکو باسم کرد نەتیجەی هەموو ئەو کێشە گیروگرفتانەی ساڵانی ڕابردوو ڕۆژانە هاوشێوەی کەیسی ئەم خوشکە لە زیادبوونایە و ئەوەش بە ئەم بەرنامەی ئێوە شتێکی زۆر زۆر باشە دەستپێشخەریەکی زۆر زۆر چاکە بە ئومێدی ئەوەی ئەمە بێتە سەرەتایەک بۆ ئەوەی کە هەموو لایەکمان جارێکی تر بەیەکەوە چیمان پێ بکرێت بە تایبەتی وزارەتی کاروباری کۆمەڵایەتی مەسحێکی تەواوی هەموو ئەم خێزانانە بکەین لە شارەکانمانە و میزانیەک پارەیەکی باش تەرخان بکرێت بۆ بە هەناوەچوونی ئەم ئەم جۆرە خێزانانە بەڕێی و من پێشنیاری شەکەم یانی لەلایەن وزارەتی کار و کاروباری کۆمەڵایەتیەوە سندوقێک سندوقێک دروست بکرێت هاوشێوەی سندوقی شێرپەنجە سندوقێک دروست بکرێت کە دڵنیام خەڵکی خێرخواز زۆرە لە وڵاتی ئێمەیە خەڵک زۆرە کە ئەیانەوێت هاوکاری ئەم جۆرە خێزانانە بکەن بۆ ئەوەی کە بە بەرنامەیەکی ڕێک و پێک بە هەموو ئەو خێزانانە بگات کە هاوشێوەی ئەم خوشکە بەڕێزە کێشە و گروگرفتیان زۆرە مەشاکلیان زۆرە لە ڕێگەی ئەو سندوقە و لە ڕێگەی ئەو مەسحەوە کە ئەکرێت بە هانای هەموو ئەو خێزانانەوە بچیت. ڕاستە ئێستا دەرفەت بووە من لە خزمەت ئەم خوشکە بەڕێزەیا ئەم بەرنامەیە بکەین، بەڵام دڵنیابە هەزارانی هاوشێوەی ئەم خوشکە بەڕێزە لەوانەیە دەرفەتی ئەم جۆرە بەرنامەیان نەبێت لە ڕێگەی ئەم بەرنامەیەوە دەنگیان بە خەڵکی تر بگات. بۆیە پێویستە بەڕاستی حکومەت بە شێوەیەکی بەرفراوانتر داخڵی ئەم کەیسە بێت و بە هەموو لایەکمان چیمان پێ بکرێت بۆ کەمکردنەوەی ئێش و ئازاری ئەم خێزانانە بیکەین. بەڵێ خاتوون نەبوونی گەشتووی یانی لە حاڵەتێکا گەشتوویتەتە ئەو ڕادەی کە کەلوپەلی ماڵەکەت یاخود کەلوپەلی مناڵەکانت بفرۆشی بۆ دابینکردنی ژەمێک خواردن. بەڵێ ئێستا هەتاکو ئەم دەقەی قسە لەگەڵ تۆ بکەم چەنی ڕەمەزانە هیچ ئامادەگاریکی تایبەتم نەکردوە چونکە ئەوەی من هەمە ئەبێ بیەم بە عیلاج و بە کرێ خانوو ساحێب خانوو لەسەرم ناوەستێ یەک مانگ ئەڵێ نیتە من ئیلاقەم نیە بچۆ دەرەوە عیلاجی مناڵەکانیشم ئەبێ بە بەردەوام بۆیان دابین کەم یانی ئەوەی کە هەمە ناتوانم فریای هیچ شتێکی ژیان بکەوم بڕواکە یەک ئامادەکاریم نەکردوە ئێستا لە ڕەمەزانا هیچ شتێ لە ماڵی منا نەبوو ڕۆشتم جۆلانەی مناڵە بچوکەکەمم فرۆشتوە بۆی بتوانم کە یانی بتوانم تۆزێ شتێک یانی سادە و سەرەتایی بۆ مناڵەکانم دابین کەم ئەوەشی کە قەت بیرم ناچێتەوە کە ئازارە لە دڵما یانی مناڵەکەم پاسکیلەکەیم فرۆشت لەبەر نەبوونی دەستمیا پاسکیلی مناڵەکەم ئەشیای ماڵەکەم فرۆشت وتی دایکە تخوا پێش ئەوەی پاسکیلەکەم ببەن با یەک تۆ سەر پاسکیلەکە و کۆم سوڕێکی پێ لێم ئینجا بیبەن. ئەوە کە قەت بیرم ناچێتەوە داخە لە دڵما ئینجا مناڵەکانم بە بەردەوامی دایکە چونکە من مناڵەکانم نەخۆشن خانوەکەشم گونجاو نیە بۆ نەخۆشیەکەی ئەوان هەمووی تەڕەشح و حەشەراتە پەرچەم خان شەوی وا هەیە خەوتون بە خوای گەورە بۆ مانگی ڕەمەزانە هاتوون کرم و حەشەرات لە ناو جێگەی مناڵەکانمایە بە خوای گەورە کرمێکی لینجە یەگەڕێ بۆ ماڵەکان ئەم ماڵەی من پڕە لەوە بۆ مناڵانم کە حەد نەخۆشی پێستیانێ کە کێشەی هەناسەدانیانێ ماڵەکەم تەڕەشوعە پڕە لە حەشارات هیچ دکتۆر ئەڵێ بە هیچ شێوەی ئەو ماڵە گونجاو نیە ناتوانم یانی پەرچەم خان لە ساڵێکا سێ خانوو بۆ من زۆر زۆرە بە مناڵی نەخۆشم ئەچمە هەر خانوویک داوای سێ ساکا داوای 350 کە لە توانای منا نیە من ناتوانم چونکە مناڵەکانم نەخۆشن زۆر تاویشن ناتوانم بچم بە قادرما سەرکەوم ناتوانم بچمە هەموو خانوویەک بەخوا خەوتوون حەشەرات لە جێگەو نوێنان لێ ئەکەمەوە بەخوای گەورە. کاک ئاوات لە کۆتاییدا چیت هەیە بۆ ئەم خانەوادە وە بەڵێنی چیان پێ ئەدەی؟ من بەڵێنی ئەوە بەم خوشکە ئەیەم کە ببمە برا و کەسوکاری ئەم خوشکە بەڕێزە هەرچیم لە توانایە بێت بۆ. چارەسەرکردنی کێشە و گرگفتەکانی بە تایبەتی ئەوانەی کە عیلاقەی بە نەخۆشی مناڵەکانتەوەیە عیلاقەی بە نەخۆشی هاوسەرەکەتەوەیە بیکەم و چیشم پێ بکرێت بۆ چارەسەرکردنی باقی کێشەکانی ترت و دڵنیام ئەم بەرنامەیە خەڵکێکی زۆر ئەیبینێت بە تایبەتی ئەوانەی کە ئیمکانیەتیان هەیە و توانایان هەیە و ئەتوانن کاری چاکە بکەن لەم وڵاتەیە بە ئومێدی ئەوەی بێشن بە هاناتەوە هەموومان بەیەکەوە چیمان پێ بکرێت بۆ چارەسەرکردنی کێشەکانت بیکەین و بە ئەرکی خۆمانی ئەزانین و هیچ شتێکی زیایە بۆ ناکەین جگە لەوەی کە وەزیفەی خۆمان جێبەجێ ئەکەین دڵنیابە برا و کەسوکاری تۆ ئەبین هەرچیمان لە توانایا بێ بۆتی ئەکەین باوکی من. دەست خۆش من هیچ شتێکم بۆ تۆ نەماوە گەر تۆ شتێکت هەبێ بتەوێ لێرەوە پەیامێک بگەیەنیت. وێڕای دەست خۆشیم بۆ ستافی بەرنامەکەتان و بۆ ئەو بەڕێزە و بۆ جەنابیشت داوا لە هەر کەسێ ئەکەم داوا لە هەر سەرمایەدارێک لە هەر دەستڕۆیشتوێکی ئەم وڵاتە کە گوێی لە دەنگی منە یانی لەبەر خاتری مانگی ڕەمەزان لەبەر خاتری خوای گەورە بێن بە هانای منەوە ئەوانە هەموو یەکەم بە کەسی خۆم بە برا و بە باوک و بە هەموو کەسێکی خۆم بتوانن ژیانم لە ناخۆشی و لە نەبوونی ڕزگار کەن هیچ نەبێ لەپای ئەو خزمەتەی کە مێردەکەم کردوویەتی کە ئێستا ئاوای لیهاتووە لەبەر مناڵە نەخۆشەکانم بتوانن تەنها یانی یەک ژوور لە دەرەوەی شار بۆ من دابین کەن بۆ ئەوەی بتوانم یانی ئەوەی کە هەمە بیەم بە عیلاجی مناڵەکانم چونکە مناڵەکانم عیلاجەکان بە بەردەوام پێویستیانە ئەبێ بچم کە نەبێ قەرزیان بۆ بکەم بۆی کە ئەوەی ئەیدەم بە کرێ خانوو بتوانم عیلاجی مناڵەکانم دابین کەم تەنها هاوکاریەکم بکەن یەک ژوور لە دەرەوەی شار من پێی ڕازیم هەر سەرمایەدارێک هەر دەستڕۆیشتوێکی ئەم وڵاتە گوێی لە دەنگی منە وەکو هاوڵاتیەکی ئەم وڵاتە وەکو ئەوەی کە مناڵەکانم نەخۆشە لەبەر خاتری خوای گەورە و ئەم مانگی ڕەمەزانە ژیانی من ڕزگار بکەن. بەڵێ خۆشەویستان بەرنامەی ئەمڕۆمان کۆتایی هات بە هیوام هەموو لایە تەندروست باش بن خواتان لەگەڵ. کاک ئاوات پاش ئەوەی کە ئەو ماڵەت لە نزیکەوە بینی هەستت بەچی کرد و بۆچی تا ئێستا لەم دۆخەی ئێستەی هەرێمی کوردستانە بە تایبەتی لە دۆخی کۆرۆنا ئەوەی کە زۆر جار هەنگاوێکی تر ئەنرێ بۆ هەژاران لەوانەیە لە قایمقامیەتەوە دەست پێ بکات لەبەر ئەوەی هەندێک جار ڕێکارەکان لە لای ئێوە دەرئەچێت بەڵام ماڵێکی هەژار ئەبێتە قوربانی ئەم بابەتە تا چەند ئازارتەیە کە کاتێک ئێوە یاسایەک دەرئەکەن لە پێناو تەندروستی هاوڵاتیانە بەڵام دۆخێکی سەختیش ڕووبەڕووی ئەو ماڵە ئەبێتەوە کە تۆ بڕیارێکت بۆ دەرکردووە. من ئەم دیمەنانە زۆر زۆر ئازارمەیە. تەواو ناخی ئینسانە هەژێنێ و ئێمە یاسا دەرناکەین تەنها کۆمەڵێ ڕێکار و ڕێوشوێنە ئەمانەوێت جێبەجێی بکەین لە شارەکەیا لە پێناو بەرژەوەندی گشتییا و بۆ پارێزگاریکردن لە تەندروستی و گیانی هاوڵاتیان تەنها ئەو ڕێکارانە جێبەجێ ئەکەین و قەتیش نێتمان نییە خوا نەخواستە بمانەوێت شوێنێ دابخەین و زیان بە خێزانێ بگەیەنین یاخود ئەو شوێنە لەوانەیە ژیانی چەندین خێزانی پێوە بەند بێت بەڵام لە پێناو بەرژەوەندی گشتی و لە پێناو تەندروستی گیانی هاوڵاتیانە هەندێک کات بە ناچاری هەندێک لەو بڕیارانە ئەین و ئێستا لە هەوڵاین یعنی هەم ڕێکارە تەندروستیەکان جێبەجێ بکەین هەم ڕێوشوێنە تەندروستیەکان جێبەجێ بکەین لە هەمان کاتیشا شوێنەکانیش کراوە بێت و ئێمە زنجیرەیەک کۆبوونەوەمان لەگەڵ ئەو شوێنانەیا کردووە، تکامان لێکردوون بۆ ئەوەی کە گیانی خۆیان و کەسوکاریان پارێزراو بێت. هەر هیچ نا لەبەر خۆیان، لەبەر کەسوکاریان، لەبەر ئەو کارمەندانی کە لەو شوێنانەیە ئیشەکەن، ئەم ڕێکار و ڕێوشوێنە تەندروستیانە جێبەجێ بکەن بۆ ئەوەی پارێزراو بن. دوو، تا بتوانین بەردەوامی بە ژیان بین تا بتوانین بەردەوامی بە کرانەوەی ئەم شوێنانە بین ئەم شوێنانە بە کراوەی بێڵێ بهێڵینەوە و نەبێتە هۆی لە بارخستنی کار و کەسابەتی خەڵک. زۆر باشە ئەم ماڵەی کە ئەمڕۆ تۆ بینیت چی بەڵێنێکت پێدان و لە ئەنجاما گەشتیتە چی لەگەڵ ئەم ماڵی کە ئەمڕۆ تۆ سەردانت کردن؟ ئەم ماڵە کێشە و گیروگرفتی زۆری زۆریان ڕووبەڕوو بۆتەوە بە تایبەتی کێشە و گیروگرفتێکی زۆری تەندروستیان هەیە من بەڵێنی ئەوەم پێیاون کە سەردانمان بکەن و لە ڕێگای پزیشک و بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیوە چیمان پێ بکرێت بۆ چارەسەرکردنی هاوسەری ئەو خوشکە و مناڵەکانی ئەنجامی بین و سەبارەت بەو کێشە گروپتانەی تریش کە ڕوبەڕوویان بۆتەوە هەرچی لە توانایانە بێت بیکەم لەگەڵیانا و پێشم وتن ئێمە کەسوکاری ئێوەین ئەبینە برا و کەسوکاری ئەو ماڵە ئەتوان سەردانمان بکەن هەر کێشەیەک گیروگرفتێکیان هەبێت ئێمەش بە پێی توانا ئەوەی کە لە توانامانا بوو هاوکاریان بکەین و پشتیوانیان لێ بکەین و نەهێڵین کێشەکانیان بگاتە ئاستێکی وا کە خوا نەخواستە ڕووداوی ناخۆشتری لێ بکەوێتەوە. بەڵێ دەست خۆش سوپاست دەکەم ئەگەر لە کۆتاییا شتێکت هەبێ بۆ بەرنامەکە. من دەستخۆشی لە تۆ و لەم تیمە جوانە ئەکەم دەستپێشکەریەکی جوانە بە ئومێدی ئەوەی لە ڕێگەی ئەم بەرنامە جوانەوە پەیامێک بگات بە هەموو لایەک بە تایبەتی بە دام و دەستگاکانی حکوومەت بە لایەنە پەیوەندیدارەکان وزارتی کار و کاروباری کۆمەڵایەتی بۆ ئەوەی هەمومان بەیەکەوە لە خەمی ئەم خێزانانە بین چونکە ڕۆژ لە دوای ڕۆژ کێشەی ئەم خێزانانە زیاتر ئەبن، هاوشێوەی ئەم کەیسانە زیاتر ئەبن لە شارەکانمانا و پارەیەکی باش تەرخان بکرێت و ئەم خێزانانە ببنە جێ ئیهتیمام و گرنگی هەموو لایەکمان، چیمان پێ بکرێت بۆ چارەسەرکردنی کێشە گیروگرفتەکانیان بیکەین و دڵنیام هەر لە ڕێگەی ئەم بەرنامەیەوە خێرخوازانیش کە لە شارەکەی ئێمەیە زۆر زۆرە و بەردەوام پشتیوانی ئەم خێزانانە بوون، هاوکاری ئەم خێزانانەیان کردووە و دەیان کاری خێرخوازیان لەم شارەیا ئەنجام داوە، دڵنیام ئەوانیش چیان پێ بکرێت بۆ هاناوەچوونی ئەم خێزانانە ئەنجامی ئەیەن. بەڵێ دەست خۆش سوپاس بۆ تۆ. بەڵێ بینەرانی خۆشەویست سوپاس بۆ سپۆنسەری سەرەکی بەرنامەکەمان مەریوانی حاجی جەمال، سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەر بوون، سوپاس بۆ کاک ئاوات ئەمڕۆ ئەرکی کێشا و لەگەڵ ئێمەدا بوو و توانی گوێ لە خەمی ماڵێک بگرێ. بە هیوام بتوانێت بەڵێنەکانی جێبەجێ بکات. تا بەرنامەیەکی دیکەی میوانی تۆین هەمووتان بەختەوەر و تەندروست باش بن و خواتان لەگەڵ.